ئێوارە کاتێکی کە بوومەلەرزەکە بوومەلەرزەیەک بە پێوەرێکی کەمتر لە کاتەکانی پێشوو یای لە شاری دەربەندی خان، بەڵام خۆشبەختانە هیچ زیانێکی نەبووە. و لەگەڵ ئەوەشدا خەڵک ئێستا نائارامێکی پێوە دیارە و خەڵکی لەسەر جادە لە ناو پارکەکان، وەکو پارکی شار، وەکو پارکی نزیک ژاڵە ناو و کۆمەڵێ جێگەیکە کە چۆڵ و بەتاڵن هاوڵاتیان لە ترسیدا ڕوخانی بینا و جێگە گشتیەکان ڕوویان کردووەتە ئەوێ، و لەگەڵ ئەوەشدا هیچ هاوکارییەکیان پێ نەگەشتووە.